قانونی ژمارە 21 کە بە قانونی پارێزگاکانی عێراق ناسراوە لە ساڵی 2008 دەرچووە و بە قانونی لە مەرکەزیەتیش ناو دەبرێت. ئەو قانونە دەسەڵاتێکی فراوان بۆ پارێزگاکان فراهەم دەکات. بەڵام تا ئێستا پارێزگای کەرکووک لەو قانونە بێبەشکراوە و بەو هۆیەوە دەسەڵاتێکی زۆری پارێزگا و ئیدارەی شارەکە لە چنگی حکومەتی فیدرالدا ماوەتەوە و ئیدارەی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش بۆ هەر بڕیارێک پێویستی بە ڕەزامەندی حکومەتی فیدرال هەیە. ئەمەش ڕۆتینێکی کوشندەیە و هەوڵ و تەقەلاکانی ئیدارەی کەرکووک بۆ خزمەتکردنی شارەکە ئاڵۆزتر دەکات. بێبەشبوونی پارێزگای کەرکووک لە قانونی 21 ساڵی 2008ی پارێزگاکانی عێراق کەرکووکی لە زۆربەی ڕۆکانەوە وابەستەی بەغدا کردووە. ئەمەش بووەتە ڕێگر لە بەردەم فراوانکردنی دەسەڵاتەکانی ئیدارە و ئەنجومەنی پارێزگاکە. بۆیە بەشێک لە ڕێکخراوەکان هەوڵی ئەوە دەدەن ئەو قانونە کەرکووکیش بگرێتەوە و دەسەڵاتی لا مەرکەزیەت پەیڕەو بکرێت کە بە وتەی خۆیان سوودێکی زۆری دەبێت. ما بسمع أول كتفعيل قانون بالسكن هيدي مجالس محافظات كبطواني فعلا برو لا مركزية بروا ككركوك بونمونا تشيب بروجة كان كهي خوي بريال خوي بابا بروجة كان شو شون بكري كي بكري اللي شو بكري وكاتكش شوين وشوش بطواني تساك سازي ساكن لروي خزمة جزاري بطواني ايما خمام برياري خمام دين للشاري كركوكا بحوكاري مجلس محافظة وبإشرافي دكتور رزبدين للشاري كركوكا عندامي چي انزومني شاري كركوكي جرائي جاند بەهۆی ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک نەتوانراوە کار بە قانونی 21 ساڵی 2008ی پارێزگاکان بکرێت. ئەوە جوای کردووە بە زیان بۆ پارێزگاکە بشکێتەوە. بەو پێی دەسەڵاتەکانی ئیدارە و ئەنجومەن بە بەغدا بەستراوەتەوە و هاوشێوەی پارێزگاکانی دیکەی عێراق هێشتا فراوان نەکراوە. ئەوەی ئێستا لە کەرکووکای بینین کە ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک پێشکەشیان کردووە ئەگەر بێو بەهاتایە هەڵبژاردن لە کەرکووک ئەنجام بدرایە ئەوە بۆ ئەنجامی ئەوەی بڕیاری 21 تەنفیزە بوو لە بڕیاری قانونی 21 دەسەڵاتی پارێزگاکان زۆر فراوانترە بوو دەسەڵاتی ئەنجومەنەکان فراوانترە بوون کە لە زۆر شت پێویستی ناکرد بگەڕێیتەوە بۆ مەرکەز ئەمە خۆی لە خۆیدا دەسەڵاتێکی زیاتری دەدا بە پارێزگا و بە ئەنجومەنەکان بۆ ئەوەی زیاتر خزمەتگوزاری و بڕیاراتی سیاسی لە شاری کەرکووک جێبەجێ بکرێت جێبەجێ نەکردنی ئەو بڕیارە بەندە بەوەی کەوا تۆ کوتلە سیاسیەکان لە شاری کەرکووکا ڕێگ نەکەوتوون لەسەر ئەوەی هەڵبژاردن بکرێت لە شاری کەرکووکا بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک لەگەڵ ئەوەی لە سەرجەم ڕۆکانەوە سوود بە پارێزگاکە دەگەیەنێت هاوکات ئیدارە و ئەنجومەنە هەڵبژێردراوەکە کار بە قانونی 21 ساڵی 2008ش دەکات کە بەهۆیەوە دەتوانێت لە زۆربەی دەسەڵاتەکاندا مافی هەبێت و بەبێ گەڕانەوە بۆ بەغدا بڕیار لەسەر کار و ئەرکەکانی بدات. هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک.